بینەرانی ئازیزی دیمەن تیڤی سڵاوی خوای گەورەتان لێبێت سڵاو لە ئێوەی ئازیز و خۆشەویست سڵاو لە خاتوونە ئازیزەکان سڵاو لە خێزانە خۆشەویستەکان من تریفە جەلال ڕاهێنەری پەروەردەیی جارێکی تر لە بەرنامەی خاتوون هاتمەوە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست. خۆشەویستانم بەرنامەکەمان وەک ئێوە دەزانن بەرنامەکەمان تایبەتە بە کچان و ژنان ئێمە ئەمانەوێ لەم بەرنامەیە کچان و ژنان بدوێنین بزانین چی لە ناو دڵیانا هەیە و ئەوەی کە چەند وەختە شاردویانەتەوە لە ناو دڵەکانیانا بێن لێرە لە سەکۆی ئێمە باسی بکەن بۆمان و و ئێمەش هاوکار و یارمەتیدەر و پاڵپشتیان بین و تۆزێ لە ئازار و ناڕەحەتیەکانیان سوک کەین بۆیە ئێمە کاتێک کە بیرۆکەی ئەم بەرنامەیەمان دانا، بیرمان لەوە کردەوە کە زۆر خاتوون هەیە لەم کوردستانی خۆمانە، لەم شارەی خۆمانە چەندین خەمی هەڵگرتووە، بەڵام زۆر جار ناتوانێ ئەم خەمانەی بۆ هەموو کەسێک باس بکا، ناتوانێ یەعنی دڵێک نادۆزێتەوە، کەسێک نادۆزێتەوە کە دانیشێ و گوێی بۆ بگرێ و بە دڵسۆزانە خەمەکانی دڵی خۆی بۆ باس کا، یاخود ڕێگە چارەیەکی پیشان با. بۆیە بیرۆکەی ئەم بەرنامەیە ئەوەیە کە ئێمە ئەمانەوێت لێرەوە قسەی دڵی زۆرینەی خانمان بکەین چونکە زۆر جار کاتێک کە خانمێک لێرە قسە ئەکات چەندین خانمی تر ئەڵێ قسەی دڵی منی کرد ئەو شتێک کە لە ناو دڵی منا بوو چەند جار ویستومە باسی بکەم بەڵام خاتونێک هاتووە لێرە باسی کردووە بۆیە ئێمە ئەم بەرنمەیەمان تەرخان کردووە بە خاتوونەکان بە کچە جوانەکان بە دایکەکان بە ژنەکان کە بێن لێرە چیان هەیە بۆ ئێمەی باسکەن و ئێمەش گوێگرێکی زۆر باش بین بۆیان و بشتوانین پاڵپشت و یارمەتیدەر و هاوکاریان بین. بۆیە هەر لێرەوە ئەمەوێ زۆر زۆر سوپاسی بینەرانی ئازیزی کەناڵی دیمەن تیڤی بکەم کە پێشوازێکی زۆر زۆر جوانیان لە بەرنامەکە کرد لە یەکەم ئەڵقە و دووەم ئەڵقەی بەرنامەکە یعنی بەڕاستی پێشوازێکی زۆر گەرم و گوڕانە بوو کە هەر یەکسەر کە لە social media و لە یوتیوب و لە کەناڵەکە بینیمان کە چۆن خێزانەکان دائەنیشن بە دیار بەرنامەکەوە کە من ئەمەوێ لێرەوە زۆر زۆر سوپاسیان بکەم و سوپاسی هەموو ئەو خاتوونانە بکەم ئەو کچانە ئەو ژنانە کە بەردەوام پەیوەندیمان پێوەکەن و و کێشەیان هەیە و ناڕەحەتیەکیان هەیە و ئەیەوێت دڵسۆزانە و مەحرەمانە لای ئێمە باسی بکات کە دیارە ئەمەوەیە کە ئەم بەرنامەیە بووە بە جێی ڕاز و نیازی خاتوونەکان لە یەکەم ئەڵقەیەوە و واشی لێ هاتووە کە ببینە مەحرەمێک بۆ کچان و ژنان وەک نەک تەنها لە هەرێمی کوردستان هەموو ئەو خاتوونە کوردانەی کە لە دەرەوەی هەرێمی کوردستانیشن لە وڵاتانی ئەوروپان پەیوەندیان پێوە کردووین و وتویانە کە ئەم بەرنامە یەکێکە لەو بەرنامانەی کە قسەی دڵی ئێمە ئەکات و زۆر زۆر خۆشحاڵین بەو بەرنامەیە بۆیە من لێرەوە زۆر زۆر سوپاسیان ئەکەم و زۆر خۆشحاڵم کە بەم شێوەیە کاردانەوەیەکی زۆر باشیان هەبوو لەگەڵ بەرنامەکەیا و ئێمەش لێرەوە بەڵێنیان ئەینێ کە بەردەوام بین بەردەوامە بین و ئێمە ئەمانەوێت لە ڕێی ئەم بەرنامەیەوە پەیامی پەروەردەیی بگەیەنین وامان لێ بێت خێزانەکانمان تۆکمەتر بێ وامان لێ بێ پەیوەندی خێزانەکان دایکان باوکان لەگەڵ مناڵەکانیانە و ژنان و پیاوان پێکەوە پەیوەندیەکی تۆکمەتر و باشتریان هەبێ تا بتوانین پەروەردەیەکی ڕەسەنی زۆر جوان پێشکەش بە کۆمەڵگاکەمان بکەین بۆیە ئێمە زۆر زۆر جەخت دەکەینەوە لەسەر مەسەلەی پەروەردە و لەسەر پەیوەندی خێزانەکان و پەیوەندی ژن و مێردەکان کە پێکەوە بتوانن خێزانێکی زۆر زۆر ئاسوودە زۆر بەختەوەر زۆر جوان پێشکەش بەم کۆمەڵگایە بکەن بۆیە ئەمە پەیامی بەرنامەکەی ئێمەیە و و هیوادارم کە پەیامەکەشمان بە ڕوونی و بە باشی بگات. ئێمە لە هەر ئەڵقەیەکی ئەم بەرنامەیە باس لە یەکێک لە کێشەکانی خانمان ئەکەین، باس یەکێک لە کێشەکانی کچان بێ ژنان بێ ئێمە لێرە باسی ئەکەین و شرۆڤەی ئەکەین. بۆیە ئەڵقەی ئەم جاری بەرنامەکەمان تایبەت کردووە بە پەیوەندی کچان، پەیوەندی کچان لە زانکۆ، پەیوەندیان لە لەگەڵ یەکتریە، پەیوەندیان لەگەڵ ڕەگەزی بەرامبەرە، پەیوەندیان بە گشتی لە ناو زانکۆیا چۆنە. بۆیە لێرە چەند کەیسێک ئامادەیە و ئەیەوێ باس لە ئەو گرفتانە یاخود ئەو ناڕەحەتیانەی خۆی بکا کاتێک کە لە پەیوەندییەکە بەسەریا هاتووە ئێمەش ئەمانەوێ پاڵپشتێکی بین بۆیە کەیسەکەمان حەزی نەکرد کە دەرکەوێت هەر وەکو کەیسەکانی پێشوو کە ئەیەوێت پارێزراو بێت بەڵام هاتووە لێرە مەحرەمانە ئەیەوێت ڕازی دڵی خۆی باسکە ئێمەش زۆر زۆر بە خۆشحاڵیەوە پێشوازی لێەکەین و وە گوێگرێکی زۆر زۆر باشی شەبین بۆی بۆیە دوای ناوبڕێک و دێمەوە لاتان لەگەڵ کەیسەکەمان لەگەڵمان بن. خۆشەویستانم جارێکی تر سڵاوتان لێبێت ئێمە ئێستا کەیسەکەمان ئامادەیە لە سەکۆکەمان کە ئەوێ باز لە خۆی بکات و ئێمە هەروەک بەرنامەکانی پێشوو کۆمەڵێک خاتوونی ئازیز میوانمانن کە ئەمانیش دواتر ڕاوبۆچوونی خۆیان ئەڵێن لەسەر کەیسەکان و میوانداریمان کردوون زۆر بەخێر بێن خۆشحاڵین بە ئامادەبوونتان بەخێر بێن. ئەچینە لای کەیسەکەمان بەخێر بێی خاتوون گیان. سپاس. بەخێر بێی سەرچاو. خۆشحاڵ بووین کە ئامادە بووی لێرە. زۆر سپاس منیش سەرەتا سپاسی ئێوە ئەکەم دەستخۆشتان لێکەم بۆ بەرنامەکە بەسوودە بۆ گەنجان بە گشتی و کۆمەڵگا بە تایبەتی. سپاست دەکەین بەخێر بێی سەرچاو. فەرموو خاتوون گیان ئێمە گوێگرین بۆ تۆ. بەڵێ من باس لە چیرۆکێک ئەکەم چیرۆکێکی ڕاستەقینە و ڕووداوێک کە بەسەر یەکێک لە هاوڕێکانم لە پار ساڵ ڕوویدا کە ئێمە خوێندکار بووین لە یەکێک لە زانکۆکانی کوردستان لە داخلی بووین. بەڵێ یانی بەسەر هاوڕێیەکتا هاتووە. بەڵێ بەسەر هاوڕێیەکما هاتووە و بەداخەوە خۆی بۆتە قوربانی ئەو ڕووداوە بەڵام من ئەمەوێ باسی ئەم ڕووداوە بکەم تاوەکو ببێ بە ئەزموون و وانەیەک بۆ گەنجانی هاوتەمەنی خۆمان کە دەچنە زانکۆوانێ و بۆ هۆشیارێکیش بۆ کۆمەڵگا سەبارەت بەم ڕووداوە. بەڵێ. یانی ئێستا بەڕێز لە زانکۆی؟ ئێستا من لە قۆناغی چواری زانکۆم بەڵێ. قۆناغی چواری بەڵێ. بەڵێ. لە قۆناغی یەک و دووە من هاوڕێیەکی کچم هەبوو بەڕاستی پەیوەندیمان ئەوەندە بەهێز بوو ئەتوانم بڵێم پەیوەندیەکی خوشکانەمان هەبوو لە نێوانمانە سپاس بۆ خوا هەموو شتێکمان پێکەوە بوو بۆ نە کێشێکمان لە یەکتر باسمانە کرد پەیوەندیمان زۆر باش بوو بەڵام بەداخەوە لە قۆناغی سێی زانکۆیە تووشی ڕووداوێک بوو کە ئێستا من ئەو ڕووداوە ئەگێڕمەوانێ هیوادارم ببێت بە ئەزموون و سوودێک بۆ هەموو گەنجانێک کە ئەچنە زانکۆوانە چونکە کچان بە تایبەتی کە ئەچنە زانکۆوانە کۆمەڵی کۆمەڵێک ڕووداو هێتە بەردەمیان چی لە دەست درێژی کردنا بێ یاخود بۆ نمونە گێچەڵ کردن بێ ئەو شتانە بەڕاستی زۆر ڕوئیان لە زانکۆکانە بە تایبەت لە کۆمەڵگەی کوردیە کە زۆربەی شاراوەتەوانە لەبەر کۆمەڵێک هۆکار ئێمە کە ئەچین بۆ زانکۆ ڕۆژانە بە تایبەتی لە قۆناغی دووە کە ڕووداوەکان لێوە دەستیان پێکرد لە ڕەگەزی بەرامبەر کۆمەڵێک گێچەڵمان پێ ئەکرا ئیتر هاوڕێکانمان بێت لە زانکۆ یاخو مامۆستاکانمان بێت کەم تا زۆر ئەمە بۆ منیش ڕوو ئەیا بۆ هاوڕێکەشم ڕوو ئەیا. یانی گێچەڵی چۆنتان پێکرا لە بۆ نمونە زانکۆ یاخود لە ڕێگا؟ لە داواکردن لە پێوەندیە بەڵێ. یاخود بۆ نمونە. داواکردن یانی ڕەگەزی بەرامبەر داوای بەتەکید. لێکردن. بەڵێ. بۆ من ئەو شتە زۆر ڕوویە بەڵام من هەموو کاتێ ڕەتم ئەکردەوانێ فکری من بەو جۆرە بوو کە ئەو پێوەندیە ناسروشتیە ژیانی هەر ئافرەتێک ئەخاتە مەترسیەوانێ یەکێک لە کوڕەکان لە زانکۆیە داوای ئەو پێوەندیەی لە من کرد کە لەگەڵیا بم تا پێوەندیم هەبێ لە ڕووی خۆشەویستیەوانێ و بە ناوی زەواج کردنەوانە سەرەتا یەکتر بناسین و قسە بکەین و بچینە دەرەوە ئەم شتە ئەو کوڕە لە هەمان کۆلێژی خۆتان بوو؟ بەڵێ لە هەمان کۆلێژ بوو لە هەمان قۆناغیشا لە هەمان قۆناغیشا بوو. بەڵێ من و بە کچەکە ڕەفیقم وتم مەوزوعێکی ئاوا هەیە وتی تۆ ڕابۆچوونت چیە وتم من ڕازی نابم دوای ئەوە ئەو کوڕە کە زانی ئەو کچە هاوڕێی منە بە ناوی من و قسەی لەگەڵ ئەوا کرد تا وای کرد پەیوەندی خۆی دروست کرد لەگەڵ هاوڕێی منە بەڵام تۆ قسەی لەگەڵا کرد هەر ڕاستەوخۆ قسەی لەگەڵا ئێمە کرد لە یاخود بە زانکۆ مۆبایل و بە تەلەفۆن و ئێمە ئەمانە لە زانکۆ هاوڕێ بووین ڕۆژانە یەکترمان ئەبینی قسەمان ئەکرد بە تەلەفۆن و بە نامەش ئەو شتانەش هەر هەبوو دواتر کە لەگەڵ هاوڕێکەم قسەی کرد بە ناوی منەوە وردە وردە پەیوەندی لەگەڵ ئەوا دروست کرد ئەو کچە هاوڕێم ڕازی بوو بە پەیوەند بۆ پەیوەندیە سەردەشت شتەکەی بە من نەوت ئەو ڕووداوەی بە من نەوت دوای ئەوە ماوەیەک هەستم پێکرد لە تەبیعەتیا لە ڕفتاریا لە پەیوەندی کردنە چوونە دەرەوەیا وتم نزیک بوویتەوە لەو کوڕە وتی بەڵێ پەیوەندیمانەیە ئەوانە هەوڵم قسە لەگەڵا کەم کە ئەوە باش نییە بەڵام بەڕاستی گوێ بە قسەکانی من نایە لە یەکێک لە شەوەکانی زستان کە ئەکاتە پار زۆر سار بوو تنیە نزیکی بەیانەکەی ئێمە چوون بۆ زانکۆ ئەو خۆی گۆڕی وتی من نایەم لەگەڵتانە بە تەنیا ڕۆی. یانی خاتون گیان یەک دەقە ئێوە ئیلە بەشی ناوخۆی پێکەوە بوون وایە یانی ئێوە لە داخلین؟ بەڵێ لە یەک ژووریشا بووین. بەڵێ لە یەک ژووریشا بوون. ئێمە خۆمان ئەو بوون پێکەوە؟ چەند کچێکی تریشمان لەگەڵا بەڵام پێوەندیم زۆر باش بوو لەگەڵ ئەو کچە. زۆر باشە بەڵێ. خۆی گۆڕی ئێمە خۆمان حازر کرد بۆ ئەوەی بڕۆین چونکە بەیەکەوە چووینە دەرەوانێ وتی من نایەم ئەڕۆم بۆ شوێنێک. لێم نەپرسی ڕاستی بۆ کوێ ئەڕوات بەڵام هەستم کرد کە شتێک هەیە دەوە ئێمە هاتینەوانە نزیک ساعە حەوتی ئێوارە بوو هەر چاوەڕێمان کرد نەهات بۆ ئەو کچە تەلەفونێکمان بۆ هات نزیک ئێوارکە حەوت بۆ حەوت و نیو بوو تەقریبەن تەلەفونێکمان بۆ هات ئەو کچەی هاوڕێم بوو بەڵام بە ڕەقەمێکی تر بوو وتی یارمەتیم بەن ئەمەوێت لە داخلی بێمە ژوورەوە بەڵام پاسەوانەکەم مەشغوڵ کەن ئەمەی وت و دایخستانە ئێمەش یەکسەر چوین بۆ لای پاسەوانەکە کاتژمێر حەوتی ئێوارە بوو تەقریبا حەوت بۆ حەوت و نیوی ئێوە دەرگای داخلی لە سەعات چەنە داخرێت؟ وەڵا ئیتر هەر نزیکێ بۆ نمونە شەش ئەو ناوە. لە شەشەوە داخرێت بەڵێ. بەڵام ئەو حەوت هاتۆتەوە. ئارە وەڵا زۆر درەنگ هاتەوانێ ئیتر دوای ئەوە ئێمە بە ناوی نەوت و هەنێ شتەوانێ پاسەوانەکەمان مەشغوڵ کرد ئەو خۆی کرد بە ژوورا دوای ئەوە دانیشت و یانی بە گریانەوانێ بە ڕوخسارێکی زۆر خەماوی بێتاقە جەستێکی ماندوو هاتە ژوورەوانێ و ئێمە کە. ئەماویست قسەی لەگەڵا کەن ئەی وازم لێ بێنن دوای وردە وردە من خۆم لێ نزیک کردەوە بە حوکمی ئەوەی کە زۆر نزیک بووم لێوانێ باسی ڕووداوەکەی بۆ کردم پێی وتم ئەو کوڕەی کە پەیوەندیم هەبوو لەگەڵیا چوومە دەرەوانێ نزیک بووین لە دەشتێکەوە شوێنێک بوو باسی نەکرد بە تەواوەتی وتی لە شوێنێک بوو لەناو سارا بووین پێکەوە ڕەسممان گرت دوای ئەم کوڕە بە ناوی زەواج کردنەوانێ لێی نزیک بۆتەوانێ و دەست درێژی کردە سەری بەداخەوە یانی زۆر زۆر یانی دەست درێژی کراوەتە سەر لەو کاتە لە ڕووی جەستەیەوە دەست درێژی کردە سەر. بەڵێ. بەداخەوە کە ئەمەی بۆ من گێڕایەوە زۆر یانی دەروونم تێک چوو زۆر بێ تاقەت بووم هەوڵم ئەیا یارمەتی بەم بەڵام بەڕاستی کار لە کار ترازا بوو یانی پێوەندیەکە گەیشتبوو ئاستێک کە چارەسەرکردن تا حەدێک مەحاڵ بوو بەمە ساڵ تێپەڕی گەشتینە قۆناخی سێ ئەو کچەی هاوڕێم بەداخەوە. دوای ئەوە کە دوای ئەمەی ئەمە بەڵێ ڕوویا ئەو شەوە ڕوویا لە بەڵێ. بەیانیەکەیا ئێ ئەو کچە توانی بێتەوە بۆ زانکۆ بە هاتەوە هیچ شێوەیەک زانکۆ نەیتوانی. بە هیچ نەهاتەوە شێوەیەک. بۆ زانکۆ؟ نا نا بە هیچ شێوەیەک نەیتوانی. ئیتر لە دوایەوە نەهاتەوە یانی قۆناغی دوو. چەنێکی مابوو کاتی قۆناغی دوو؟ نزیکی ئیمتیحانەکانی ئاخیر ساڵمان بوو بۆیە ئەو ڕۆژە گرنگ بوو ئەو بێتەوانێ بەس ئەو نەهاتەوە. ئیتر بەشداری تاقیکردنەوەکانی بە هیچ کۆتاییشی شێوەیەک نەکرد؟ بەشداری نەکرد نەخێر. کەواتە یانی ئەو ساڵی فەوتا. بە تەئکید. بەس ئێمە کە قۆناخی سێمان دەست پێ کرد ئەو کە ڕۆشتەوە بۆ ماڵەوە لە دوای ئەوە بە هیچ شێوەیەک نە ژمارە تەلەفونەکەی نە فەیسبوک نە نامە هیچ شتێکم نەبینیەوانە پرسیارم لێ کرد بۆ نمونە ئەم کچە ئەم هاوڕێ من لە کوێی ئەوانە بەتەواوەتی خۆی ون کرد یعنی دۆخێکی هاتە پێشەوە وای کرد کە لە کۆمەڵگا دوورکەوێتەوە لە هاوڕێکانی دوورکەوێتەوە لە زانکۆ دوورکەوێتەوە لە ئێمە ئەوەتا لە ماڵەوە باسی قۆناخی کردبوو چوارە ئەمانی کە بەسەری هاتبوو؟ ئاگاداری هیچ شتێک نەبوون هیچ کە چی ئاگاتان بەتەواوەتی لێی خۆی نییە؟ ون کرد. کرد یعنی ئەم ئەم یعنی من تاکو ئێستا ئەیگێڕمەوانێ هەر ئەوەندە ئاگادارم. یانی لە ئیتر دوای ئەو نازم چی ڕووداوەی لێ تر ئێوە ئاگاتان لێی نییە بە کە هیچ چی هیچ بەسەر شتێک هاتبێ؟ دڵی نەها نەهاتەوە بۆ زانکۆ نە قسەی لەگەڵ هاوڕێکانە کرد تەنانەت ژمارەکەشی ئێستا نەماوە یعنی وەکو بڵێی تەواو ون بوو ئیتر ئێمە تا لە قۆناخی چواری زانکۆین ئەو هەتاکو ئێستاش هیچ دڵی نییە بە دڵنیایەوە ئەمەی کە ڕووی یاوە پێوەندیەکی ناسروشتی زۆر زۆر خراپ بوو کە بەسەریا هاتووە من نازانم بەڕاستی خێزانەکەی چۆن مامەڵەیان کرد لەگەڵ ئەم ڕووداوە یاخود بە خێزانەکەی وتووە بەڵام دڵنیام ئێستا لە بارودۆخێکە کە زۆر زۆر ناڕەحەتە و نازانم ئایا ماوە یان نە بەڵام ئەو گەیشتووە بۆ ئاستێک کە من هەستمە کرد بە تەواوەتی ئەیویست واز لە هەموو شتێک بێنم بە تەواوەتی خۆی ون کات و تاکو ئەو ڕووداوەی کە ڕووی یاوە کەس هەستی پێ نەکا چونکە ئاشکرا بوونی ئەم جۆرە ڕووداوە ئەی ئەو کوڕە چی بەسەر هات کوڕەکە خۆ هاوڕێی خۆتان بوو؟ کوڕەکە ئاسایی ئیعتیادی ئەهاتەوە بۆ یەتەوە بۆ زانکۆ دەوام و دەوامی خۆی دەکرد؟ دەوامی خۆی ئەکات وەکو بڵێی هیچ شتێکی ئێوە ڕووی ڕووبەڕووی نەبوونەوە هی ئەو کوڕە قسەی لەگەڵا بکەن بڵێن چۆن هەنێ شتێکی جار وات کردووە بەڵێ یان بەڵێ هەنێ دانیشن جار لەگەڵی؟ بەڵێ هەنێ جار ئەمویست قسەی لەگەڵا کەم ئەیزانی کە من ئاگاداری ڕووداوەکەم منی لە خۆی دوورە خستەوانە ئەی نامێ قسەکەم یا بۆنە تووڕە ئەبوو ئەم بیست بۆ نمونە لەگەڵ کەسێک یان کەسێکی نزیکی ئەو شتەکە باس کەم بەڵام هەستمە کرد کە منیش بچوومەتە ناو ئەو دۆخۆ لەوانەیە بە خراپش بەسەر منا بشکایەتەوە هەنێ شت ئەی نەمەتوانی بەس شکاتیشتان کەس لێ بۆ نەکرد لەو کوڕە کەس شکاتی لێ نەکرد؟ کەس نەیتوانی بەڵگە نەبوو یانی بە چی بەڵگە نەبوو شکاتی بەڵێ لێ بە چی بکەن بەڵگەیەک ئەی ئەو کچە خۆی ئامادە نەبوو بێت ئەو کچە کچە ئامادە شکات کە نەبوو بەڵێ پێش ڕووداوەکە وێنەی لەگەڵ کردبوو هەڕەشەی کردبوو کە ئەگەر ئەو مەوزوعە باس کات ئەوە بە تەکیدی بڵاوی ئەکاتەوانێ وەک چۆن ئەڵێ حەیای ئەبا ئیتر زۆر خراپ لەسەرەکە ئیش ئەو کچە بۆیە لەسەری نەکەی ئەوتا نەک لە خێزانەکەی لە زانکۆ لە هەموو شتێک بە دوورکەوتەوانێ. زۆر بەداخەوە زۆر. ئێستا ئێوە هیچ دەربارەی ئەو کچە نازانن و کوڕەش خۆی یەتەوە و دەوامی خۆی ئەکات و وەکو کە هیچ نەبووبێت. ئەوەی کە لەو هاوڕێ کچەم بۆ من ماوەتەوە یە بۆ ڕەفیقەکانمان ماوەتەوە تەنها ئەم چیرۆکەیە کە ئێستا من باسم کرد یانی هیچ شتێکی تر نەماوەتەوانێ زۆرێک لە کچان لە زانکۆ لە پەیمانگاکان بە دڵنیای و دوور تووشی ئەم دۆخە بنەوەنە لەوانەیە نەتوانی لە کۆمەڵگاکەت باسی بکەی یاخود بۆ نمونە بەرنمەکی بەم جۆرە ئەوەندە گرنگی پێ نەدرابێت یان ئێستا ئەم بەرنامە بەڕاستی زۆر گرنگە بۆ ئەوەی کە ئەم دۆخەی تیا باسکەم چیرۆکانی تا بەسکەی تاوەکو هۆشیاری بێت تەنها بۆ کۆمەڵگانە بۆ نمونە بۆ لایەنی دەسەڵات بۆ حکومەت یاسایەک دامنێ شێوازێک پەیڕەوکە کە ئەوەندە ئافرەتان تووشی ئەو دۆخە نەبنەوانێ کە دواتر خۆیان پەنا بۆ هەموو شتێک بن بەس بۆ ئەوەی یانی خۆیان ون کەن و نەمێنن یانی ئەو هاوڕێ من ئێستا من کەم چیرۆکە ئەگێڕمەوە زۆر یانی بۆی بەتاقەتم بیری ئەکەم ئەمەوێت ڕۆژە بیبینمەوانێ یانی بێتەوە سەر ڕێگای ڕاست هەڵشتان نەیاوە بڕۆن بۆ ماڵەوەیان یانی ماڵیان بدۆزنەوە لە کوێیە سەردانی ئەو چی لە بکەن؟ دەرەوەی شار بوو. لە دەرەوەی شاریش هەوڵتان نەیاوە بچن بۆ لای؟ بەداخەوە ئەو کاتە من ناونیشان و ماڵ و شتی هیچ شتێکی ئەوم نەئەزانی بەڵام پەیوەندیمان هەر لە ڕووی خۆی بوو ئاگاداری ماڵەوەی نەبووم بە تەواوەتی بەس ئەو ژمارەی ئەو شتانەی کە لای ئێمە بوو بە تەواوەتی هەمووی سووتان و هیچی نەهێشت. باش. ئیستا ئەم بەسەرهاتەی ئەم بووە بە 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 پەندێک بۆ بە وانەیەک بۆ ئێوە و بۆ ئەو کچانەی کە لەگەڵیا بوون بە دڵنیاییەوە ئیستا بووە بە وانەیەک بۆتان بۆ نموونە ئێوە چ سوودێکتان لەم بابەتە وەرگرتووە کە ئێوە لە ژیانی خۆتانە ئاگاداری خۆتان بن زیاتر؟ بەڵێ زانکۆ بەڕاستی چاوکراوەیەکی زۆر زۆر بەسوودە بۆ ئافرەتان بە تایبەتی کچان پەیوەندی بۆ نمونە کە تۆ لەگەڵ کوڕێکا دروست ئەکەی ئەبێ یەکەم جار بزانی ئەم پەیوەندیە بۆ چی ئامانجێکە وە چۆن بۆ وە چۆن چۆنی ئەیکەیت ئاساییە هاوسەرگیری کردن لە زانکۆی ئەمە شتێکی نۆرماڵە لەناو کچان و کوڕان هەر ڕووی ئەیا بەڵام ئەبێ بزانیت یەکەم لە چی قۆناغێکا ئەکەی لە چی بارودۆخێکا ئەیکەی وە چۆن ئەیکەی ناکرێ بە ناوی زەواجەوە پەیوەندیەکە ئەونە نزیک بکەیتەوانە کە سنوورەکان تێپەڕێنی چونکە نەک تەنها زەواج کردن هەموو شتێک سنووری هەیە تەنانەت ئازادیش تۆ ئەگەر ئازادی لە سنوور خۆی دەرکەیت یعنی ئەگەیتە ئاستێکەوانێ چۆن بڵێی بەرەو سەر لە شێواوی ئەچێ هەنێ جاریش لەناو کۆمەڵگای ئێمە حەز ناکەم ناوی هەنێ شت شوێن یان هەنێ شت هەیە بێنم بەڵام بە ناوی ئازادیەوانێ زۆر شت داوا ئەکرێ کە ئەمە سنوور تێپەڕاندنە کەم سنوورش تێپەڕە کارەسات ڕوو ئەیا یانی سەرلێشێوای بۆ خودی کەسەکەش ڕوو ئەیا. دەست خۆش دەست خۆش خاتون گیان تەبعەن ئەم بابەتەی کە تۆ باس کرد یەکێکە نییە لەو بابەتانی کە تازە بێ یعنی من دڵنیام چەندین بابەتی وا ڕوویاوە یعنی لە کۆنیشەوە هەتاوەکو ئێستا یعنی لەو زمانی کە ئێمە لە زانکۆ بووین هەتاوەکو ئێستا چەندین شتی وا دووبارە بۆتەوە بەداخەوە بەسەر کچەکانە کە چوونەتە ناو پەیوەندییەک نەیانزانیوە ئەم پەیوەندییە بەو بەو عەقاریانە بە کە ئەمە کۆتاییەکەی بێ زۆر جار بە بە دڵێکی پاکەوە وایانزانی کسە متمانەی تەواویان کردو بە ڕەگەزی بەرامبەر یانی زۆر جار یەکێک لە لە لەو خاڵانی کە لە کچانە هەیە زوو زوو متمانە ئەکا بە کەسی بەرامبەر و باوەڕ بە کەسی بەرامبەر ئەکات و هەموو شتێکی خۆی تەسلیم ئەکا کە ئەمە یەکێکە لەو هەڵانەی کە هیوادارم کچان وردە وردە دوورکەونەوە لەمە چونکە ئەمە کێشەیەکی تازە نیە چەندین کێشەی ئالەم بابەتە ڕوویاوە کە بە دائیمی لە زانکۆی ئەم کێشانە دووبارە ئەبێتەوە دووبارە ئەبێتەوە بۆیە ئەمەی کە ئەم خاتوونە ئازیزە لێرە باسی کرد باسی ئەم هاوڕێی کرد یانی سێرەکەی قوربانیەکە تەنها ئەم کچە بوو ئەم کچە بوو بە قوربانی و کەسیش نازانێت چی بەسەر هاتووە بۆیە ئەگەر ئەگەر ئەو کچە لە ماڵەکەی خۆیا ئێستا گوێی لە دەنگی ئێمە بێ گوێی لە ئەم بەرنامەیە بێ زۆر زۆر پێم خۆشە کە بتوانێت پەیوەندیمان پێوە بکا بۆی ڕێگە چارەیەکی بینێ بۆ ئەوی لەو حاڵەتە دەری بێنین بۆی بتوانین هاوکارێک و پاڵپشتێکی زۆر باشی ئەو کچە بین و بۆ هەموو ئەم کچانەی تریش کە لێرە ئامادەن و چەندین کچی تریش کە ئێستا گوێی لێمانە و لە لە زانکۆیە و حتا کوڕەکانیش ئەو کوڕانی کە قوتابی زانکۆن و ئێستا گوێیان لە ئێمەیە یانی ئێمە ئەمانەوێ پێیان بڵێین کە بەڕاستی متمانە شتێکی زۆر زۆر گەورەیە یانی متمانە هەروە بە ئاسانی لە دەست مەیەن یانی کاتێک کە کەسێک متمانە بە تۆ ئەکات یەکێک لەو لەو شتانەی کە وەکو کارتێکی زەخت بەکاری هێنن وەکو هەڕەشەیە بەکارێنن وێنەیەکی لەگەڵ ئاگرن و دوایی ئەو وێنەیەڵەن بڵاوی ئەەکەینەوە جا لەبەرەوە کچان وریابن کە بزانە کە کەسی بەرامبەر هەر لە یەکەم پەیوەندیا داوای وێنەی لێکردی ئەوە بزانە ینی ئەمە دوایی تر وەکو کارتێکی فشار بەکاری هێنێ بەرامبەرت جا لەبەرئەوە مەسەلەی وێنەگرتن کە ئەمە یەکێکە لەو کارتە فشارانەی کە ڕەگەزی بەرامبەر زۆر بەکاری هێنێ بۆت ئەمە وریای بە بە هیچ شێوەیەک لە پەیوەندیا یەکسەر بە هەموو شێوازێک مەچۆرە ناو پەیوەندیەکەوە یانی یەکێک لەو هەڵانی کە کچان تێیەکەون بە هەموو بوونیانەوە خێرا چنە ناو پەیوەندیەکەوە ئیتر خۆیان تەسلیمی کەسی بەرامبەر ئەکەن وازان کەسی بەرامبەر ئیتر فریادڕەسێکە بۆیان و هەموو شتێکیان لای لەوەوە بەردەست ئەکەوێ بەڵام نا وا نییە دنیا یعنی بەم شێوازە نییە ژیان بەم شێوازە نییە پەیوەندیەکان بەم شێوازە نییە یعنی تۆ ئەم خاتوونە شتێکی زۆر جوانی و دوتی یەکەم شت تۆ بزانە ئامانج لەم پەیوەندیە چییە یعنی کاتێ پەیوەندیەکە گری لەگەڵ کەسی بەرامبەر بزانە ئامانجی تۆ لەم پەیوەندیە چییە چیت ئەوێ لەم پەیوەندیە ئایا کۆتایی ئەم پەیوەندیە بە چی ئەڕوات ئایا کەسی بەرامبەر چەنێ ڕاستگۆیە لەگەڵم، چەنێ متمانەی پێ بکەم، چەنێ سنوورەکان نابەزێنێ لەگەڵما، کە ئەمانە زۆر زۆر خاڵێکی گرنگن کە کچانیش و هەم کوڕانیش پێویستەکە ئاگاداری بن. یانی کوڕەکانیش کە ئا تۆ هەر شتێک بۆ خوشکی خۆت پێت ڕەوا نەبێت چۆن بۆ کەسی بەرامبەر پێت ڕەوایە. یانی زۆر جار کە کوڕێک داوای شتێکت لێ کە یانی بڵێ گەر تۆ خوشکی خۆت کەسێکی تر ئەو داوای لێ بکات تۆ قبوڵی ئەکەی؟ بە دڵنیایەوە قبوڵی ناکا. داوای وێنەی لێ بکا وێن گەر وێنەی خوشکێکی خۆی ببینێ لای کەسێکی تر ئەم کوڕە شێتە بێ ئەها کەواتە ئەی چۆن تۆ داوا لە کەسی بەرامبەر دەکەی یەکسەر خێرا داوای وێنەی لێکەیت و بۆی وەکو کارتی فشار بەکاری بێنی جا لەبەرەوە بەزاندنی سنوورەکان ئەمە خاڵێکی زۆر زۆر مەترسیدارە کە ئێمەی کچان ئەبێ ئاگاداری بین و کوڕەکانیشمان ئەبێ زۆر هۆشیارکەینەوە لەم بابەتانە جا لەبەرەوە لە پەیوەندیە کاتێک کە متمانەت بە کەسی بەرامبەر کرد و ئامانجت ڕوون بوو لە پەیوەندیەکەیە ئەو کاتە بچۆرە ناو پەیوەندیەکەوە ئەو کاتەش بە هەموو بونتەوە مەچۆرە ناو پەیوەندیەکەوە کە دوایی ئەو پەیوەندیە بچڕات و هەموو شتێک لە دەست بەی لە ژیانتا و بۆ دایکان و باوکانیش یانی بەڕاستی. وەکو ئەم خاتوونە ئازیزە باسی کرد کە ئەو هاوڕێی تا ئێستا نازانێت چی بەسەر هاتووە یعنی دایکان و باوکان من لێرەوە ئەم پەیامەتان پێ ئەڵێم تکایە تکایە پشتگیری کچەکانتان بن پاڵپشتیان بن یعنی سێ شت زۆر زۆر گرنگە کە دایکان و باوکان بەرامبەر بە کچەکانیان بیکەن بە تایبەتی کە تووشی هەڵەیەکە بن یا لە هەر قۆناغێکە یەکەمیان گوێی بۆ بگرە گوێی بۆ بگرە بزانە چیت بۆ ئەڵێ زۆر زۆر گرنگە باوکەکان دایکەکان گوێ بۆ کچەکانتان بگرن بزانن چیت بۆ ئەگێڕێتەوە کاتێک کە شتێکت بۆ گێڕێتەوە یەکسەر هەڵمەچۆ دانیشە گوێی بۆ بگرە بزانە بۆی بە ڕاستگۆیی چی هەیە بۆت بڵێ دوای کە گوێت بۆ گرت دوای ئەوە وەرە پاڵپشتی بە پشتی بگرە پشتی بگرە لە باتیەوەی توڕە بی ئەنج زا موشکلەیەک هەیە لای ئێمە کە کەسێک ناوێرێ کێشەیەکی هەبێ یەکسەر بچێ بۆ خێزانەکەی خۆی باس کا بۆ چونکە ئەڵێ یەکسەر توڕا بن ئەڵێن خەتای خۆت بووە دیارە خۆت شتێکت کردووە بۆیە ئەوەت بەسەرا هاتووە نا پاڵپشتی بە پشتی بگرە پشتی کچەکەت بگرە مەیەڵە پشتی بالارز پشتی بگرە دوای ئەوەش بەدواداچوون بکە بەدواداچوون کە بۆ ئەو ئەو شتێک کە کەسی بەرامبەر بەسەریا هێناوە بڕۆ کەسی بەرامبەر بگرە ئێخی بگرە بزانە چۆن شتی وای کردو بەرامبەر بە کچی تۆ بچۆ لە لە دادگاکانە شکاتی لێ بکە یعنی بەڕاستی کە دوو کەس شکاتی لێ بکرێ و بدرێ بە دادگا ئیتر ئەوانی تر ناوێرن بەم شێوازە بکەن بەڵام ئەها یەکێک لەو کێشانی کە ئەم باسێکە ئەم کوڕە بۆ خۆی یەتەوە بۆ بۆ زانکۆ و مێش میوانی نییە بەڵام لەو لاشەوە کچەکە بووە بە قوربانی. ئەی ئەم کوڕە بۆ نادرێ بە دادگا؟ بۆ کەسێ نیە شکاتی لێ بکا؟ بۆ کەسێ نیە ئێخەی بگرێ بڵێ چۆن شتی وات کردووە؟ کە بەداخەوە سەرەجڵەن بەڵگەمان پێ نیە و بە چ بەڵگەیەک بیکەینە ناو دادگاوە. بەڵام ئەی گەر کەسوکارەکەی پشتگیرێکی تەواوی کچەکەیان بن ئەو کاتە زۆر بە متمانەوە توانێ بیا بە دادگا کە بەڵگەشی نەبێ ئەتوانێ کچەکە زۆر بە سیقە و بە متمانەوە باسی ئەو بەسەرهاتە بکا کە بەسەریا هاتووە. دەستت خۆش بێ خاتوون گیان بۆ ئەو بەسەرهاتەی کە باست کرد. یانی کە ئەمە زۆرێک لە کچان ئەمەیان بەسەرایەت بەداخەوە بۆی کە جارێکی تر ئەمە بێ بەوانەیەک و زوو متمانە بە کەسی بەرامبەر نەکرێ بەو بەو شێوازە ئێوە خاتونی ئازوز ئەگەر شتێکتان هەیە لەسەر ئەم بابەتە پێمان خۆشە ئەگەر ئێوەش کۆمێنتێکی خۆتان شتێکی خۆتان بڵێن لەسەر ئەو بابەتە یاخود مامەڵی خۆتان لە زانکۆیە تا چۆنە پەیوەندی خۆتان لە زانکۆیە چۆنە ئێوەش وابزانم هەمووتان خوێندکاری زانکۆن هیچتان هەیە شتێکمان بۆ باس بکەن لەسەر ئەو بابەتە یاخود کۆمێنتێکتان هەبێ یان نسیحەتێکتان هەبێ بۆ کچان کە لە هاوتەمەنی خۆتانان فەرموو خاتون گیان. سەرەتا دەستخۆشی لە یەکەم خاتون بۆ سپاس ئەم بۆ تۆش. بەرنامەی چونکە بەڕاستی پاڵپشتی خانمان لەم ڕۆژەیا شتێکی زۆر گرنگە ئەوەی ئەمەوێ بیڵێم لە وڵاتی ئێمە سەرەتا کاتێک کە کچەکانمان پێگەن ئەوەی گرنگە ئەوەیە کە دایک و باوکەکان متمانەی تەواوەتی بە کچەکانیان ببەخشن بە شێوازێک پەروەردەیان بکەن کە تێیان بگەیەنن مەرج نییە تۆ ئەو شتەی ئەتەوێ هەمیشە لە ڕەگەزی بەرامبەر دەستت بکەوێ پێویست دەکات متمانەت بە خۆت بێ هەوڵ بۆ ژیانی خۆت بێ نەک هەمیشە فۆکست لەسەرەوە بێ ڕەگەزی بەرامبەر ڕەگەزی بەرامبەر و جگە لەمە یانی بتەوێ یان نا ئێمە موسڵمانین یانی وەک موسڵمانێک ئەنجامێک و شتێکی باشت دەست ناکەوێت لە پەیوەندێکی ناشەرعی لەگەڵ کەسێک کاتێک کە تۆ کەسێکت بەدڵە کەواتە توانی بە شێوەیەکی شەرعی لەگەڵ ئەو کەسە بی پەیوەندێکی ناشەرعی زۆر بە کەمی ئەنجامێکی ئەگەر باشی مایکەکەش لێکەوێتەوە نزیکەیتەوە زۆر سپاس بۆ باشە ئێوە. دەست خۆش بێ خاتون گیان دەسەکانت خۆش بێ بزەبت ینی لە ماڵەوە لە ماڵەوە ئەگەر هەر کچێک پڕ بێ لە سۆز و خۆشەویستی دایک و باوکی لە دەرەوە پەنا نابا بۆ کەسێک کە یەکسەر هەر ئەوەنە پێی بڵێ خۆشمە یەکسەر دوای بکەوێ کەواتە لە ماڵ ماڵ زۆر گرنگە دایک و باوک زۆر زۆر گرنگن کە چەنێ متمانە بە کچەکەیان ئەکەن چەنێ سۆز و خۆشەویستی پڕیەکەن لە سۆز و خۆشەویستی تا وای لێ بێ لە دەرەوە شوێن هەر وشەیەکی خۆشەویستی خێرا نەکەوێت یانی زۆر جار کاتێک کە فەراغێکی عاتفی هەیە لە کچانە لە ڕووی عاتفیەوە لە ڕووی هەست و سۆزەکانەوە هێشتا پڕ نەبۆتەوە خواخوایەتی کەسێ لە دەرەوە پێی بڵێ خۆشمەوی تر هەر ئەوەنە وتی خۆشمەوی تر تەواو متمانی پێیەکە هەموو شتێک هەموو شتێکی خۆی خاتە بەردەستی وازانی تر ئەوە تەواوە هەموو فەراغە عاتفیەکەی ئەمی بۆ پڕەکاتەوە بۆیە دایکان و باوکان زۆر زۆر وریا بن زۆر خۆشەویستی بن بە کچەکانتان و بە کوڕەکانیشتان چونکە نەک تەنها کچان جاری وایە کوڕانیش بۆتە قوربانیەک لەم لەم بینەیان جاری وایە کوڕێکیش بەهۆی کچێکەوە تووشی تا زۆر کێشە ئەبێ ئەویش لە ماڵەوە خۆشەویستی و ناز و سۆزی پێنەدراوە یەکسەر لە دەرەوە بەدوایا ئەگەڕێ و لە دوا بە دەرەوە بەدوای ئەوە ئەگەڕێ کە کەسێک وشەیەکی خۆشەویستی پێ بڵێ و سۆز و عەتفێکی بۆ دەربخا کەواتە ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگ بوو هیچتان نییە ئێوەی ئازیز بیڵێن بەڵێ. یانی مرۆڤ خۆی بوونەوەرێکی جەستەی و ڕۆحیە، ئاساییە گەر ڕۆژ لە ڕۆژان تووشی هەر هەڵەیەک بێ. بەڵام پێش هەموو شتێک بەتایبەت خێزان زۆر زۆر گرنگە کە پاڵپشتی مناڵەکانیان بکەن پێش ئەوەی کە بچنە دۆخێکەوانە کە هەستەکەن کە ڕووبەڕووی کۆمەڵێک ڕووداو مەترسیە بنەوانە مەسەلەن یەکێک لەوانە زانکۆکانە بڵێ و نەڵێی زانکۆ جگە لە ئامانج کە بۆ خوێندنە کۆمەڵێک شتی تیا ڕوو ئەیا کە پێویستە دایک و باوکان سەرەتا لەم هۆشیارەوە دەست پێ بکەن دواتر بیر لەوە بکەنەوە کە بیخەنە زانکۆیەکی ئەهلی یاخود بیخەنە زانکۆیەکی باش و پلە بەرزەوانە ئەگەریش مەسەلەن ئێمە خێزانەکانمان بەو جۆرە نەبێ بەڵام ئەبێ ئێمە ئافرەت ئەونە هۆشیاریمان هەبێ مەسەلەن کەسێکی بەڕێزی وەک بەرنامەکی لەم جۆرە دابنێ با تەماشای کە با متابەعە کە بزانە هۆشیاریەکی هەبێ بەوەی کە ئەگەر ڕۆژێ چوە سەر زانکۆ ئەم ڕووداوانە ڕوو ئەیەن ئەم ڕووداوی من باسم کرد وانەیەکە بۆ کچێک کە هێشت هێشتا نەچۆتە زانکۆوانێ بۆچی بەردەوام باسی کچەکەم چکە لەبەرەوەی ئافرەت جەستەی ناسکە ڕۆحی ناسکە زووتر تووشی کێشا بێ ئەگەر هەر بۆ نمونە ئێمە باسی ئەو کچ و کوڕەمان کە ئێستا من گێڕامەوانێ بڵێ و نەڵێی لە ڕووی جەستەیەوە کوڕەکە هیچ زیانێکی پێ نەگەی بە حەزێکی خۆی گەشت و کۆتایی پێهێنا بەڵام ئافرەتەکە کەوتە قوربانیەوانێ خوای گەورە بە جۆرێک دروستی کردووە کە ئافرەت ئەبێ زیاتر تۆ ئاگات لە خۆت بێ ئێمە ڕێزێکی زیاترمان لە تۆ ناوە چونکە هەر شتێک کە ڕووبا یەکەم قوربانی تۆ ئەی دواتریش ئەگەر دەوروبەرەکەت بە تایبەت خێزانەکەت یان هەر کەسێکی تر بێ بۆیە هۆشیاری دواتریش فکری وا زۆر لەو زۆر کچە گرنگە ئەکەن هەتا ماوە قوربانی ئەو بەتەئکید. حاڵەتە بە هەتا ماوە قوربانی حاڵەتی لەزەتێکی کاتی کوڕێک بە هەتا ماوە ئەو کچە ببێ بە قوربانی بەڵام کوڕەکەش بۆی دەرەچێت. توانجەکان بۆیە ئەمە لەولاوە زۆر جەست زۆر گرنگە لەولاوە یانی بەڵێ. مەسەلەن لە لە هەڵەیەکەوە لە هەڵەیەکەوە ئەو کەسە زەڕبی سفر نەکەین ئەو کەسە نەڕوخێنین ئیتر ئەمە کچێکە و تووشی هەڵەیەک بوو ڕاستە ئێمە لەگەڵ ئەوانین کە ئەسڵەن هەر لە سەرەتاوە تووشی ئەو هەڵەیە بێ بەڵام ئێ ئەمە تووشی ئەو هەڵەیە بووە بەڵام ئەو هەڵەیە بۆ ئەبێ باجەکەی ئەوەنە قورس بێ ئیتر هەموو ژیانی ئەو کچە بەرێ ئیتر خوا زانێ ئیستا ئەو کچە ماوە یا نەماوە بەڵام من ئومێدەوارم کە ئیستا ئەو کچە مابێت و گوێی لە بەرنامەکەی ئێمە بێ و هەم خێزانەکەشی گوێی لە بەرنامەکەی ئێمە بێ بە دایکی بە باوکی بە براکانی بە خوشکی بە کەسوکاری گوێیان لە بەرنامەکەی ئێمە بێ بۆی بزانین کە کچێک هەڵەی کرد ئیتر تەواو خۆ ئەمە کچە ناکرێت تۆ مەحکومی کەی بەوەی تر هەتا ماوە ژیانی ببێ بە قوربانی هەڵەیەکە و تێیکەوتووە، بەڵام هەڵەکە دەسەڵاتی خۆشی تیا نەبووە، کەواتە ئەبێ ئێمە بێین، ڕاستە ئەم هەڵەیە، بەڵام ئەی چارەسەر، ئەی ئەوەی کە ئێمە چۆن کە ئەم هەڵەیە ببێ بە وانەیەکی تر، کە ئەم هەڵەیە وا بکات کە جارێکی تر ئەم کەسە هەڵسێتەوە، بە قوەتتر هەڵسێتەوە، بەهێزتر هەڵسێتەوە، ئەمە زۆر زۆر گرنگە. دەست خۆشتان لێکەم بەڕاستی بەرنامەیەکی بەسوودە هیوادارم نەک گەنجان بەتایبەتی خێزانەکان کۆمەڵگە هەمووی بەگشتی لایەنی دەستەڵات هەموان بەهۆی ئەم کەیسانەوە کە ئێمە باسیان ئەکەین هۆشیاریان بۆ دروست بێت یانی کارێ بکرێت کە ئەوەندە ئافرەتان نەبنە قوربانی ئەو ڕێکخراوانەشی کە بەنای ئافرەتان کراوەتەوانە هەوڵبەن ئامانجەکانیان بۆ هۆشیارکردنەوە بگۆڕن بۆ هەندێک بابەت هەیە بەڕاستی لاوەکیە من هەمووت خۆزگە ڕێکخراوەکان بە جۆرێک بوونا کە لەبری ئەوەی ئەوەندە باسی چونە دەرەوەی ئافرەتی کردا یان ئەوەندە باسی لابردنی لەچکی کردا باسی ئەوەی کردا کە دەسەڵات تۆ کارگەکات هەیە بۆ نمونە تۆ کۆمەڵە فاکتەرت هەیە کە وا ئەکەی یارمەتی ئافرەت بەی بۆ ئەوەی بچێ کارکە چونکە ئەوەی کە لەم ڕۆژە پێویستە بۆ ئافرەت پارەیە ئیش کردنە ئەمانەی هەبێت وا ئەکا پشت بە خۆی بەستێ وا نەکا کە ڕووبکاتە پیاوێک کە بۆ دەستکەوتنی هەنێ شت هەیە بۆ نە قوربانی بۆ بە دەستان خۆش. دەستی تۆش خۆش بێ خاتوون گیان خۆشحاڵ بووین کە لەم بەرنامەیە لەگەڵمانا بووی ئازیزانم ئێمە ئەمە یەکێک بوو لەو کەیسانەی کە باسمان کرد ئێمە کەیسێکی تریشمان هەیە لەم بەرنامەیە بۆیە لەگەڵمانا بمێنەوە دوای ناوبڕێک ئەچینە لای کەیسی دووهەم لەگەڵمان بن. بینەرانی ئازیزی کەناڵی دیمەن تیڤی جارێکی تر سڵاوی خوای گەورەتان لێبێ هاتینەوە لاتان لە ئەڵقەی ئەم جارەمان کە پێشتر کەیسێکمان هەبوو و شرۆڤەی کەیسەکەمان کرد ئێستا کەیسی دووهەممان هەیە و کە خاتوونێکە هاتووە لێرە لەگەڵمانە ئامادەیە و ئەم خاتوونەش هەر بە شێوەی کەیسەکانی پێشوو نایەوێت کە دەرکەوێت و ئێمەش ڕامان لە ڕێزمان لە ڕاکەی گرت و بەو شێوازەی کە دەرنەکەوێت هاتۆتە لامان و ئێمەش زۆر بەخێراتنی ئەکەین بەخێربێی خاتوون گیان خۆشحاڵ بووین کە هاتووی بۆ لامان و لەگەڵمانا ئامادەی. سوپاس خاتوون شەریفە دەستخۆشی بەرنامەکەت لێ دەکەم من خوێندکاری یەکێک لە بەشە پزیشکیەکانی زانکۆم بەدەمی خۆم نەبێ خوێندکارێکی زۆر زیرەکم سێ ساڵی سەرەتای زانکۆم یەکەم بوومە و هەروەها کەسێکی جوانم مامۆسایەکمان لە بەشەکەمان چەند جارێک داوای پەیوەندی لێکردومە پەیوەندی خۆشەویستی هەرچەنە ژنیشی هەیە بەڵام ئەڵێ من پەیوەندیم باش نییە لەگەڵیا و جیا ئەبمەوە لێی بەڵام من ڕازی نەبوومە و ئەوەی زەواج بێ لە مێشکی منا نییە ئێستا کە زانیوێتی پێی ڕازی نابم زۆر گۆڕاوە و. لە محازەڕەکانا کاتێک دەست هەڵەبڕم و جوابی پرسیارەکانی ئەیەمەوە و پرسیارەکانیشم ڕاستن ڕەخنەم لێ ئەگرێت و پرسیارەکانم بە هەڵە دانێ جوابەکانم بە هەڵە دانێ. ببوریسە تۆ لە قۆناغی چەنی زانکۆی؟ قۆناغی چواری زانکۆ. ئێستا لە چواری یانی تا قۆناغی سێش یەکەم بوومە. یەکەم بوویت و کێشەشی نەبووە لەگەڵتا و هیچ کێشەیەکیشم نەبووە. دی لەگەڵا کردووی ئینجا ئێستا گۆڕاوە. بەڵێ. بەڵێ. ئێستا زۆر ئەترسم ئەترسم کە دەرنەچم و نمرەکانم دابەزن چونکە زۆر زۆر ڕەخنەم لێ ئەگرێت و دەرەجەم لێ ئەشکێنێ. بەڵێ. ئەم ساڵیش یانی هەر ئەو یەکێکە لە مادە سەرەکیەکان کە دەرستان پێڵێت؟ بەڵێ. لای کەس باست نەکردووە بۆ نموونە لای ڕئیس قسمەکەتان لای سەرۆکی زانکۆ یا لای کەسێک کە بتوانێت پەیوەندیدار بێ بەمە و قسەیەکی لەگەڵا بکاتەوە؟ نەمتوانیوە نەخێر. نەتوانیوە لای کەس باسی بکەی بۆچی ناتوانی لای کەس باسی بکەی؟ ترسێکە لە دڵما ئەترسم. بۆ نموونە لە چێ ترسی؟ لەوەی کە خراپتر بێ خراپتر بێ مەسەلەکە و هەروەها هەڕەشەم لێ بکات. بە شێوازێکی خراپ. بۆ نمونە چۆن ئەتوانێ هەڕەشەت لێ بکا هیچی لەبەر دەستایە کە بتوانێ هەڕەشەت لەگەڵ بکا چونکە هەیسا جاری پێشوو کەیسی پێشووتی لەبەرەوەی وێنەی گرتووە هەڕەشەی لێ کا بە وێنەکان وێنەکانی کردووە بە کارتێکی فشار بەسەریەوە بەس تۆ چ شتێک شکەبەی کە بتوانێ هەڕەشەت لێ بکا لەسەری؟ ترسم هەڕ دەرم نەچێنێ لە بابەتەکەی خۆیا. ئێ باشە تۆ گەر وەڵامەکانت تەواو بێ وەڵامەکانت دروست بێ و لەسەر وەرەقە جوان جوابت دابێتەوە چۆن ئەتوانێ بۆ نمونە دەرت نەچێنێ بۆ زۆر ڕەخنەم لێ دەگرێت زۆر ڕەخنەم لێ دەگرێت. هاوڕێکان هەستیان بەمە کردووە کە ئەوەنە ڕەخنەت لێ ئەگرێ و. بەڵێ هەستیان پێ کردووە بەڵام باسم نەکردووە لایان. هیچت باس نەکردووە ئەی ئەوان هەستیان بەوە نەکردووە کە ئەم مامۆستایە شتێکی هەبێ بۆ تۆ یان هەستێکی هەبێ بۆ تۆ؟ نەخێر هەستیان پێ هەستیان پێ نەکردووە چۆن پێی وتیت بۆ نموونە لە قۆناغی سێما پێی وتیت؟ لە قۆناغی چوارا پێی وتومە. هەر ئەمساڵ یانی؟ هەر ئەمساڵ پێی وتومە بەڵێ. چۆن چۆنی پێی وتی؟ لە ڕێگەی مۆبایلەوە نامی بۆ ناردوومە. ئیتر تۆش وەڵامەکەت هەرەوە بوو تت من ڕازی نابم؟ بەڵێ ئەوەی زەواج بێن لە مێشکی منا نییە و ئەویش داوای لێ کردووم من بەتەمانیم لەبەر ئەوەی ئەو خێزانی هەیە پێ ئەڵێ من پەیوەندیم باش نییە لەگەڵ خێزانەکەما و ئەمەوێ جیابمەوە لێی. باشە ئەی تۆ دانەنیشتوی بۆ نمونە مواجەهەی کەی بەرامبەری دانیشیت و قسەی لەگەڵا بکەی نەخێر دانەنیشتوومە. ناشتەوێت ئەوە بکەی؟ نەخێر نامەوێت. پێشتریش هیچ کات دانیشتن لەگەڵتانا ڕووی نایەوە قسە بکەن لەبەین نەخێر. یەکتریا و شتێک هەر یەکسەر بە مەسجێک و تەواو؟ بەڵێ. ئێستا تۆ یەکێک لەو شتانەی کە پێویستە بۆ تۆ کە وەکو کچێکی جوان وەکو کچێکی زیرەک وەکو کچێکی ئاقڵ کە ئەتەوێ هەموو ساڵەکانی خوێندنت بە ئەوائیل بەسەر بەریت و بە دەرەجەیەکی باش و خوێندنەکەت تەواو کەیت و تەرکیزت تەنها لای خوێندنەکەتە یعنی دانیشە لەگەڵی قسەی لەگەڵا بکە بڵێ یعنی مامۆستا کە من کە من قوتابیەکی بەم شێوازم من تەرکیزم لای خوێندن و لای سەعیکردن و جارێ مەسەلەی زەواج لە مێشکی منا نییە یانی ئەوەنە تەفاهومی نییە، ئەوەنە تێگەیشتنی نییە کە تۆ دانیشی لەگەڵ یا و قسەی لەگەڵا بکەیت و تێیگەیەنیت کە ئەمە مامۆستایەکی زانکۆیە و تۆ بتوانی تێیبگەیەنی. تا ئێستا دانەنیشتوومە لەگەڵیا. شەرمەکەیت؟ بەڵێ. یان لای کەسێک باست کردبێ و کە دانیشتبێ لەگەڵی ئەو قسەی لەگەڵا بکات؟ لای هیچ کەس باسم نەکردووە. لای هیچ کەس باسم نەکردووە، داوای یارمەتیم لە کەس نەکردووە. ئێستا بە نیازی چیت؟ ئەتەوێت چی بکەیت؟ زۆر ترساوم و وام لێ هاتووە کە واز لە زانکۆ بێنم زۆر زۆر ترسم. واز لە زانکۆ بێنی؟ چونکە زۆر ناخۆشە بەڕاستی مامۆستایەک بەرامبەرت خراپ بێت بۆیە. سەیر کە کچی خۆم تەبعەن تۆ کچێکی زیرەکی کچێکی ئاقڵی کچێکی جوانی کچێکی ناسکی کە من پێشم خۆشە کە ئیستا هاتووی ئاوا باسی ئەکەی بۆی ئەها وەکو چۆن بڵێی لە ترسێکای لە قەلەقیەکای لە ژێر فشارێکای ئەتەوێ لەو فشارە دەرچیت و دەستکەیتەوە بە خوێندن یەکێک لەو شتانەی کە تۆ ئەبێ لە مێشکی خۆتی دەرکەی ئەویش مەوزوعی ئەوەیە کە بڵێی واز لە زانکۆ هێنم لەبەر خاتری شتێکی وا یاخود ئەمە وات لێ بکا سارد بکاتەوە لە خوێندن یاخود ئەمە وات لێ بکا ترسێک لە ناختا دروست بکا چونکە بەڕاستی ئەم شتانە ئەگەر لە ناخی تۆیا دروست ببێ وات لێ ئەکا لە خوێندنەکەش دواتەخا دواتریش کە دواکەوتی لە خوێندنەکەت هەمووی کە خەتای خۆت ئەگرێ ئەڵێ خۆی نەیتوانی بەردەوام بێ لە خوێندن و خۆی نەتوانی سەرکەوتوو بێ لە خوێندنەکەی بەڵام با من یەک شت بە بە تۆی ئازیز بڵێم مامۆستا هەر شتێ بکە بەرامبەر بە تۆ. لاچێ ئەو هەستەش هەر لە ناخی خۆتا دروست بووبێ وەعنی ئەو ترسە لە ناخی خۆتا دروست بووبێ کە لەوانەیە دەرت نەچێنێ یا شتێک بەڵام تۆ خوێندنی خۆت بکە تۆ سەعی خۆت بکە تۆ دەوامی خۆت بە مەزبووتی بکە وەکو ئەوی هیچ ڕووی نەیابێ ئەو ناتوانێ یعنی چکە تۆ لەسەر نووسینە لەسەر وەرەقەیە کاتێک کە تۆ وەڵامی پرسیارەکانی تۆ لەبەر هیچ پێویست بۆ ترسە ناکە یعنی هەر ئێستا پیاتا دیارە کە ئەترسی هەر ئێستا بە شکڵ و شێوەتا دیارە کە ترسێکی زۆر زۆر لە دڵتایە بەرامبەر بەو مەوزوعە هیچ مەترسە هیچی چونکە تۆ هیچ هەڵەیەکت نەکردوە تا بترسی بەعەکسەوە تۆ زۆر زۆر سەرت بەرزە سەرت بەرزە کە تۆ ئەسڵەن ڕازی نەبووی بەوەی کە کە مامۆستایەکە ئەڵێ من ژنەکەی خۆمم بەدڵ نییە و هاتۆ داوای ژنێکی ترەکە بەعەکسەوە تۆ ئەو تۆ سەرت بەرزە لە مەوزوعە تۆ هیچ هەڵەیەکە نەکردوە تا ترسێکت هەبێ یاخود تووشی ئەو شڵەژانە ببی. هیچ هەڵەت نەکردووە زۆر بە سەربەرزانە دەوامی خۆتەکەی سەعی خۆت بە باشی ئەکەیت مێڵە ئەم بابەتە بە هیچ شێوەیەک کاریگەری لەسەر دروستکە دوایەوە ئەم ساڵیش دەرسان پێڵێ کێڵە هەتا هەموو ساڵەکانی تر هەر ئەو لەگەڵتان نابێ ئێوە تۆ لەو کۆلیژە پزیشکانی کە کۆلیژی پزیشکی یا پەرستاری کۆلێژی پزیشکی. شەش ساڵ. بەڵێ. شەش ساڵ. لە هەردوو ساڵەکەی ترا ئەو مامۆستایە لەگەڵتا نابێ؟ وەڵای جارێ دیار نییە. جارێ دیار نییە. جارێ لەبەرئەوە کێ ئەڵێ ساڵەکانی تر لەگەڵتا ئەبێ؟ لەوانەیە ساڵێکی تر ئەو دەرستان پێ نەڵێ. هەر ئەم ساڵە ئەم ساڵ تەحەمولی بکە، سەعی خۆت بکە، ئەسڵەن حسابیش بۆ ئەوە مەکە کە تۆ ئەو ئەو شتێکی پێوتی ئەمە هەر لە مێشکی خۆت دەرکە. سەعی خۆت کە و ناشتوانێ. بە هیچ شێوەیەک بە هیچ بە پێی هیچ یاسایەک ناتوانێ کە غەدر لە تۆ بکا ناتوانێ کە تۆ دەرنەچێنێ ناتوانێ کە دەرەجە لە تۆ بشکێنێ بە هیچ شێوەیەک و ئەگەر زانیشت کێشەکەی هەر بەردەوامە لەگەڵت و هەر ئیحراجت دەکات و هەر ڕەخنەت لێگرێ ئەتوانی بڕۆی سەرۆک بەشەکەت ئاگادار کەیت و هەر پێی بڵێ بڵێ ئەگەر تۆ بەم شێوازە بی لەگەڵ منا هەر چۆن مەسجی بۆ ناردی بە هەمان شێوە تۆ پێی بڵێ بڵێ ئەگەر تۆ بەم شێوازە هەر ڕووبەڕوو پێی بڵێ چونکە تۆ بێ بەهێز بی سەربەرزی تۆ هیچ هەڵەیەکە نەکردووە بەرەو ڕوو پێی بڵێ بڵێ مامۆستا ئەگەر بەم شێوازەت بەردەوام بی لەگەڵ منا من ئەچم سەرۆکی بەشەکەم ئاگادارەکەمەوە بەو شێوازە پێی بڵێ چونکە تۆ هیچ هەڵە نیت کە هیچ هەڵە نەبی ئەبێ بە متمانەوە قسە بکەی زۆریش متمانەت بە خۆت بێ ئاوا بە کزۆڵی نەتبینم و بە ترس و لەرزەوە بتبینم بەعکسەوە تۆ بەو پەڕی هێز و متمانەوە بچۆ بەرە بەرامبەری ڕووبەڕووی بۆستە مامۆستا گە تۆ بەم شێوازە بی من ئەچم سەرۆکی بەش ئاگادارەکەمەوە سەرۆکی بەش گوێم بۆ نەگرێ ئەچم عەمیدی زانکۆ ئاگادارەکەمەوە چم سەرۆکی زانکۆ ئاگادارەکەمەوە ئەگەر تۆ بەو شێوە متمانەیە ببینێ بەو شێوە بەهێزە ببینێ دڵنیابە دڵنیابە کە ناتوانێ هیچ غەدرێک لێ بکە دڵنیابە دەست خۆش زۆر سپاس ئێستا بزانم چۆنە بی لەمەودوا ان شاء اللە. کەواتە هەر لە سبەینێوە تۆ دەست پێ بکە و بە هیچ شێوەیەکیش سارد مەبەرەوە لە خوێندنەکەی خۆت ئێمە مانەوێ تۆ پزیشکێکی زۆر زۆر سەرکەوتوو بی تۆ سبەینێ بێ بە پزیشکێکی گەورە ئیشاڵا تۆ چۆن ئەو کاتە نسیحەتی خەڵکیەکەی کاتێک کە بەهێز بن کاتێک کە کچان متمانەیان بە خۆیان بێ ئەبێ ئەوە جارێ لە خۆتا بە تەواوەتی ڕەنگ باتەوە کاتێک کە لە خۆتا ڕەنگیایەوە هەر یعنی دڵنیا بن کچان کە ئێوە کە لێرە دانیشتون هەر شتێک کە بەسەر خۆتا بێ و تۆ بەو پەڕی بڕوا بەخۆبوونەوە ڕووبەڕووی بیتەوە، سبەینێ کە قسەت بۆ خەڵک کرد لەو بوارەیا زۆر بەهێزەوە قسە ئەکەیت. تاقیتان نەکردۆتەوە کە وابێ؟ شتێک بەسەرتانا هاتبێ بەڵام تۆ بەو پەڕی متمانەوە ڕووبەڕووی ئەو شتە بووبیتەوە بەبێ ترس و بەبێ لەرز و بەبێ شڵەژان، دواتر کە ئەمە بۆ یەکێکی تری باسەکەی یاخود نەسیحەتی یەکێکی ترەکەی بەو پەڕی متمانەوە و بەو پەڕی بەهێزیەوە باسیەکەی چونکە ئەڵێی من خۆم بەسەرما هاتووە کەواتە ئەبێ وابی ئەبێ بەم شێوازە بی. ئەمە وات لێکا متمانەیەکی زیاترت پێ بەخشێ بڕوا بەخۆبوونێکی زیاترت پێ بەخشێ دڵنیام تۆش کەوا بیت تۆش کەوا بیت چونکە کە تۆ ئەمە ئەمە تێپەڕێنی ئەم ئەم بابەتە تێپەڕێنی بەهێز و بە متمانەوە تێپەڕێنی دواتر ئەبی بە نمونە بۆ چەندین کەسی تر ئەشبی بە نمونەیە کە تۆ بتانی نسیحەتی چەندین کچانی تر بکەیت لە زانکۆیە کە ئیتر بۆ مافەکانی خۆیان ئازابن مەڵێ ئەترسم و مەڵێ ئاخر دەسەڵاتی هەیە بەسەرما و دەرم ناچێنێ ناتوانێ دەرنەچێنێ جا لەبەرەوە ئازابە و تۆ سەعی خۆت بکە تۆ وەڵامی باشی خۆت بەرەوە لە تاقیکردنەوەکانە بە هیچ شێوەیەک کە ناتوانێ دەرنەچێنێ لەبەرەوە هیچ پێویست بۆ ترس و دڵەڕاوکێ ناکات. ان شاء اللە زۆر باشە سوپاس. ان شاء اللە. ئێوە چیتان هەیە بۆی؟ فەرموو خاتوون گیان مایکەکەشت زۆر نزیک بگرە. سڵاو خاتوون سەرەتا دەستخۆشی بەرنامەکەت لە یەکەم سەبارەت بە خوێندکاران لە پەیمانگا و زانکۆکانە چۆن کچان پێویستە ئاگاداری خۆیان بن ئەوەش پێویستە کە کەسانێک دایک و باوک بە کوڕەکانیان یاخود بە پیاوەکانیان ئاگادار کەنەوانێک کە ئافرەتیش دایکتە خوشکتە خێزانتە کچتە پێویستە ئاگاداری بیت نەوەک عەزێتی بیت و هەڕەشەی لێ بکەیت لەبەرئەوەی ئەو شتە بەسەر خۆتا بێت زۆر زۆر قورسە کە تۆ وەرە جێی ئەو چ هەستێکە ئەبێت بەڕاستی پێویستە هۆشیار بن پیاوان لەم هەستەیە زۆر سپاس دەست خۆش دەست تۆش خۆش بێت سەرکەوتوو بی کەسی ترتان شتێکی هەیە بۆمان بڵێ؟ هیچتان نییە کچان؟ باشە تەبان وەکم خاتوونە ئازیزەش وتی چەندێک ئەم کچە جوانی کە ئیستا هاتۆتە ئێرە و باسی خۆی ئەکا و چەنێ ئێمە کە پێی ئەڵێین بەهێز بە و متمانەت بە خۆت هەبێ کە ئەمە شتێکی زۆر زۆر باشە بۆ کچانمان بەڵام لەگەڵ ئەوەشا یانی بۆ مامۆستایان بۆ ئەو کەسانی کە هەست بە بەرپرسیارێتیەک ئەکەن بۆ کەسانی کە کۆمەڵی کەسیان لەبەر دەسایە کە مەسولیەتێکیان لەسەر شانە یانی پێویستەکە لە ئاستی ئەو مەسولیەتەیا بن کە لەسەر شانیانە کە باسی مامۆستایەک ئەکا مامۆستا ناوی زۆر زۆر گەورەیە یەکێکە لە لە کەسایەتیە زۆر زۆر پیرۆزەکان کە لە هەموو گەل و نەتەوەیەکا مامۆستا یەکێک بووە لە کەسایەتیە زۆر زۆر پیرۆزەکان جا لەبەرەوە ئەبێ لە ئاستی ئەو بەرپرسیارەتەیە بێ کە لەسەر شانێتی کاڵین لە ئاستی ئەو بەرپرسیارەتەیە بێ نابێ بۆ نمونە لەگەڵ تەلەبەیەکی خۆی لەگەڵ خاتوونێک بەم شێوازە مامەڵە بکا کە زۆر بێ بەرپرسانەیە جا لەبەرئەوە هیوادارم کە مامۆستایانیش لە ئاستی ئەو بەرپرسیارەتەیا بن و ئەو کچانەی کە لەبەردەستیانایە ئەو خوێندکارانەی کە لەبەردەستیانە وەکو کوڕ و کچی خۆیان سەیری بکەن ئەبێ وەکو کوڕ و کچی خۆت سەیری بکەیت چونکە ئەگەر وا نەکەی ناتوانی مهنەی مامۆستایەتی بکەی ناتوانی ئەو پیشە بەرز و پیرۆزە بکەی وەکو کچی خۆت سەیری کە وەکو کوڕی خۆت سەیری کە داوای داوای پەیوەندیەکت لێ کردووە کاتێک کە ڕازی نییە بۆ پەیوەندیە ئەبێ ڕێز ڕێزی لێ بگری ڕێز لەوە بگری ئەسڵەن پێشت خۆش بێ کە خوێندکارێکت هەیە ئاوا بە سەربەرزانە هاتووە دەوامی خۆی ئەکا و ملکەچ نابێ بۆ بۆ ئەوەی هیچ شتێکی کە هەڵخەڵەتاندنێک یا هیچ قسە و قسەیەکت لە لای تۆ بتەوێ ژن بێنی بەسەر ژنەکەی خۆتا و بڵی من من لەگەڵ ژنەکەی خۆما پەیوەندیم باش نییە کە ملکەچ نابێ بۆ هەموو ئەو شتانی کە باست کردووە جا لەبەرەوە لە پەیوەندی هاوسەردارانە، پەیوەندی ژن و مێردا بەیەکەوە، بە پەیوەندی پیاو و ژن بەیەکەوە، کاتێک کە ژنەکەی خۆتت بە دڵ نییە، خۆش نییە بچی ئێخەی کچانی تر بگریت و بڵی وەرە من پەیوەندیم لەگەڵ ژنەکەما باش نییە، ئەسڵەن ئەو هەوڵانەی کە لەگەڵ کەسانێکی ترا ئەی وەرە ئەو هەوڵانە لەگەڵ ژنەکەی خۆتا بە، دڵنیابە دڵنیابە ژنەکەی خۆشت زۆر باشە بێ لەگەڵتا. دڵنیابە پەیوەندیشتان زۆر زۆر باشە بێ لەگەڵێکا ئەمە ناکرێ هەر پیاوێک بڵێ وەڵا من ژنەکەی خۆمم بەدڵ نییە ببێ بە موبەڕیڕێ بۆی بچێ لەم لاو لەو لا چاو بگێڕێ و بەدوای کچانی ترەوە بێ بەعەکسەوە تۆ وەرە لەگەڵ ژنەکەی خۆتا پەیوەندی خۆت باشکە کە پەیوەندی خۆتت باش کرد ژیانتان زۆر زۆر خۆشترە بێ ژیانتان زۆر زۆر بەرەو باشترە بێ چونکە تۆ کاتێک کە ئەو کچەت هەڵبژاردۆ بیکەی بە خێزانی خۆت ئەو ژنە کە ئێستا بۆ بە خێزانی تۆ متمانی بە تۆ کردووە تۆی بە دڵ بووە لەنا ئەبێ لەناو چەندین پیاوە تۆی هەڵبژاردبێ کە تۆ ببی بە مێردی ئەو جا لەبەرەوە تۆش لە ئاستی ئەو بەرپرسیارەتەیە بە کە ئەو تۆی هەڵبژاردووە تۆش بەم شێوە خۆشەویستی خۆتی بۆ دەرببڕە ڕێزی بۆ دەرببڕە گرنگی پێ بە یعنی من دڵنیاتانەکەم هەموو ئەو پیاوانی کە لە دەرەوە گرنگی بە ئافرەتێکی ترێن بە نیوەیە گرنگی بە ژنەکانی خۆیان بن ژنەکانی خۆیان پەیوەندیان زۆر زۆر باشە بێ لەگەڵیانە جا لەبەرئەوە هیوادارم خێزانەکان هەمووی پەیوەندیان زۆر زۆر باش بێ هیوادارم ژن و پیاوەکان هەموویان پەیوەندیەکی زۆر زۆر تۆکمە و چاکیان هەبێ گرنگی بەیەک بەن ڕێزی یەکتری بگرن خۆشەویستی بۆ یەکتری دەرببڕن بۆی لە دەرەوەی خێزان نەگەڕێی بە دوای پەیوەندی ترا چونکە زۆر زۆر ناخۆشە کە تۆ مامۆستایەکی زانکۆ بی لە دەرەوەی خێزان بگەڕێی بە دوای پەیوەندیەکی ترا و دواتریش فشار بەکار بێنی بۆ ئەو کەسەی کە ڕازی نیە بەو پەیوەندیە کە ئەمە لە مامۆستا ناوەشێتەوە ئەم ئەم هەڵسوکەوتە جا لەبەرەوە لە دەروی خێزان بە هیچ شێوەیە مەگەڕێ بە دوای پەیوەندی ترا تۆ لە ناو خێزانەکە تا پەیوەندی خۆت بەهێزکە هەر هەوڵێکەی لە دەرەوە ئەو هەوڵە لە ناو خێزانەکەی خۆت تا بیت دڵنیا بە دڵنیا بە خێزانێکی ئاسوودە پێکەێنن چونکە کاتێک کە تۆ دایمەن بیر لەوە بکەرەوە کاتێک کە تۆ چویت بۆ داوای ئافرەتێک ئەمەت کرد بە ژنی خۆت یانی لە دوای ئەمەو چاوت تێر نەبێ و بڕۆی بە دوای خەڵکی ترەوە بیت دڵنیا بە قەت چاوت تێر نابێ و دڵنیاش بە قەت ئاسوودە ناژیت لە ژیانتا جا لەبەرەوە بگەڕێرەوە بۆ ناو خێزانی خۆت بگەڕێرەوە بۆ ناو ماڵ و مناڵی خۆت گرنگی بە ژنەکەی خۆت بە ئەو قسە خۆشانی کە لە دەرەوە بۆ کەسێکیەکەی بەم بە نامەیەکی مۆبایل کە مۆبایلەکەت بەدەستەوەیە و لەگەڵ ئافرەتێکی ترا و قسەی خۆشی بۆکەی هەر ئەو قسە خۆشانە بۆ ژنەکەی خۆت بکە دڵنیا بە ژیانتان زۆر زۆر خۆشە بێت. ئەمە بە هەمان شێوەش ژنانیش بۆ پیاوانیش جاری وایە ژنانیش بە هەمان شێوە لە دەرەوەی خێزانی خۆی لەگەڵ پیاوێکا زۆر قسەی خۆشەکە بەڵام ئەو قسە خۆشانە لەگەڵ هاوسەری خۆیان ناکات وەرە ئەمانە لەگەڵ یەکتریا بیکەن بزانە ژیانتان چەند ئاسوودە بێت چەند خۆشە بێ بۆیە ئێمە هەمیشە ئەمانەوێ خێزانێکی تۆکمە بێ بۆیە باسیش لە خێزانی تۆکمە ئەکەین چونکە گەر خێزان تۆکمە بوو پەروەردەی کچ و کوڕەکانیشان زۆر تۆکما بێ پەروەردەی مناڵەکانیان زۆر تۆکما بێ ئەگەر ژن و مێردێک خۆشەویستی و سۆز لە نێوانیانە هەبێ کوڕەکەی یاخود کچەکەی لە دەروی خێزان ناگەڕێ بە دوای سۆز و خۆشەویستی و تینووی زۆ سۆز و خۆشەویستی نابێ لە کەسی بەرامبەر کە بکەوێتە هەڵەشەوە جا لەبەرەوە خۆتان. لەناو خۆتانا پەیوەندیەکانتان خۆش بێ تا مناڵەکانیشتان بە پەروەردەیەکی زۆر زۆر جوان و تۆکمە پەروەردە بێ و هیوای ژیانێکی خێزانی ئاسوودە بۆ هەموو لایەک لێرەیا هاتینە کۆتایی ئەڵقەی ئەم جارەمان تا ئەڵقەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ وە سوپاس بۆ ئێوەش کە میوان بوون لەگەڵمانا وە سوپاسیش بۆ ئەو دوو کەیسەی کە لەگەڵمانا بوون و ئێمەش دڵنیانەکەینەوە کە بابەتەکانیان پارێزراوە بێ لای ئێمە وە سوپاسیش بۆ هاوکارانم لە پشتی کامێرا کە زۆر مانوو ئەبن لەگەڵمانا دەستان خۆش بێ و تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ.